چی بووە کاکە ڕەنج؟ یانی پێت وایە ئەوەی زانیاریت هەبێ، ئەوەی پرسیارت کرد بێ، خۆت بە دوای کێشە، بە دوای گرفتەکەوە بوویت، یانی پێت وایە ڕووداوەکەت پەیوەندی دەستی لە پشت بووە یان هەر حاڵەتێکی سروشتی بووە، تەبیعی بووە؟ ئەم پرسیارەی بەڕێزت پەیوەندی بە کێشەیەکی عایلەی زۆر گەوریشەوەیە. ئێستا ئاگادارم لە دەڤەری ڕانیە و قەڵازێ کێشەیەک لە دروست بووە لەسەر ئەم بابەتە. دەڵێن کە کابرای کاپتنە یان یەکێکە لە سەرنشینەکان، جیا لەوەی کە ناو کەشتیەکەدا بووە، هەوڵی داوە کوڕەکەی خۆی بکوژێ، هەوڵی داوە چەند کەسێکی کە بەدەر لەوە کاکە ڕەنج، بەدەر لەوە. کاک زانا، کاک زانا، ئاخر ئەوە پەیوەندی بۆ بابەتەوە هەیە. بۆی ئینسان دەڵێ ئەگەر بتوانێت قسێکی خێر بکا خراپ نابێ، یعنی بتوانێت مەسەلەن ئاوێ بە ئاگردا بکات، یعنی ڕێک ئەو مەوزوعەیە. ئەوەی کە من زانیاری تەواوم کۆ کردۆتەوە، ئەم یەختە ئی ئەوە نەبوو کە کون بێ، ئی ئەوە نەبوو کە مەسەلەن ماتۆڕەکەی تێکچێ، یعنی دەتوانم باسی کەم شتێک لە ناو یەختەکەدا تەقیوە. هەرچی یعنی ئێستا من پرسیار لە نەفەرەکان کرد لەو ڕۆژێک کە ئەم ڕووداوە ڕوویداوە، بەردەوام لەگەڵ نەفەرەکان، لەگەڵ کەسوکارەکان لەسەر خەتم، چۆن ئەم ڕووداوە ڕوویداوە. بەداخەوە تا ئێستاش لە هیچ کەناڵێکدا لەسەر ئەو بابەتە قسەیان نەکردووە. یعنی من چەند ڕۆژێک لە ئیتالیام، ئەوەندەی فۆکسیان لەسەر ئەو بووە من وەکو ڕەنج پشدەری ناوم بڕزێنن، یان ئەوەی کە خەتابارم کە نەهاتوون لێکۆڵینێک لەسەر بکەن ئەم ڕووداوە بۆ ڕوویداوە. ئێستا من شتەکە لە ڕێگای کەناڵی کوردساتەوە ڕوون دەکەمەوە. ئەوەی کە لایەن پەیوەندیدارەکانیشە ئەتوانن لەسەر ئەو کەیسە ئیش کەن بۆی بزانن مەعلوماتەکە چۆن بووە. ئەوەی من ئاگادارم کاک زانا، بۆی بۆ بەڕێزت ئاگادار بیت، بینەرانیش ئاگادار بن، سەعات 9:15 ئاڵای ئیتالیان هەڵداوە لە ئاوی ئازاد. بەڵێ. کۆچبەرەکان بە دڵخۆشیەوە ڤیدیۆیان بۆ کەسوکاریان ناردووە کە هەموومان باشین. بەڵێ. هەر ئەو دەقەیە داوایان کردووە کە خواردنەوەیان پێ بدەن، ئاویان پێ بدەن، لەبەرئەوەی ماوەی 3 ڕۆژ بەڕێگاوە دابوون، سترێس بوون، خواردنیان پێ نەبوو، ئاویان پێ نەبوو، لە ترسی ئەوەی کە پۆلیسی تورکیا بیانگرێ، لە ترسی ئەوەی کە پۆلیسی یۆنان بیانگرێ، بەڵام کە گەیشتنتە ئاوی ئازاد بە دڵخۆشییەوە بە کەسوکاریان گوتووە ئێمە نەجاتمان بوو، بەرەو ئیتالیا دەڕۆین. بەڵێ. لەگەڵ ئەو لەحزەیەی کە داوایان کردووە ئاویان بۆ بێ، لە بەشی پشتەوە شتێک ئەتەقێ. بەڵێ. پرسیارم کرد ئایا ئەو شتێک کە تەقیوە ئێوە ناو یەختەکەدا خواردنتان حازر کردووە؟ گومان بکرێ غاز بێ یان ها پێڵم پیکنیک، ئەوەش نییە. ئایا هیچ سەلاجەیەکی ئاو شتێک تێدا بووە کە گاز بووبێ بتەقێ؟ نەخێر ئەوەش نییە. بەڵام باس دەکەن لەو سندوقەی کە دانراوە بۆ life jacket کە تێیدابێ، لە جیاتی ئەوەی life jacket ی تێ بکەن پڕیان کردووە لە ئاو بۆ خواردنەوە بۆ خەڵک. لەگەڵ ئەوەش چووپێک ئەگەر لە حاڵەتێکدا ئەم یەختە تووش بێ ئەو چووپەش لەوێ دابێ، بەڵام لە ناو چووپەکەدا چی هەبووە کەس نازانێت چی هەبووە. ئایا تەڵقە تەندوورە بۆ ئەوەی بچێتە حاسمان و کە مەسەلەن هێزەکان ئاگادار کاتەوە و کە خەڵک تووشی کێشە بووە، یان شتێکی کە لەناو ئەو چووپەدا بووە کەس نازانێت. بەڵام کۆچبەرەکان سوورن لەو کاتێک کە ئاوەکە لەناو سندوقەکە دەردێنن، لە ژێری ئەو ئاوە و لەناو ئەو سندوقە چووپێک هەبووە، ئەو چووپە بۆ کاتی بەرگری بووە کە خوا نەخواستە ئەوان شتێکیان بەسەر بێ، لەناو چووپەکەدا شتەکە تەقیوە. خۆی زۆر کۆچبەرەکان باسی ئەوە دەکەن دەڵێن چووپەکە دەقیبێ. کاک زانا ئەگەر چووپ بتەقێ کارەساتێکی ئەورە گەورە ڕوونادا. بەڵێ. دەقە و لەحزە کە ئاوەکان دەرێناوە، چووپەکان دەرێناوە، یەکسەر تەقیوە، 30 نەفەر لە یەک کاتدا گیانی لەدەستداوە. لەگەڵ ئەوەی کە گیانی لەدەستداوە یەکسەر کونێکی گەورە لە یەختەکە بوو، هەرچی کۆچبەرەکانە کەوتونەتە ئاوە. یعنی هیچ دەرفێتێک نەماوە کە تەلەفۆن پۆلیس کەن بۆ کەسێ بکەن، نە شەبەکە ماوە نە تەلەفۆن ماوە، یعنی هیچیان بەدەستەوە نەماوە. لەگەڵ تەقینی چوبەکە و مردنی خەڵکەکە ئێستا کەوتونەتە ئاوە. یعنی گومانێک لێرە هەیە بەڕێز کاک ڕەنج؟ گومان زۆرن، بەڵام ئەوە ئیشی لایەنە پەیوەندیدارەکانە وەکو پێم گوتی کاک زانە، سۆراغێکی تەواو بکەن کە ئەو شتە چی بوو لە ناو چوپەکەدا ئەو خەڵکەوە بۆ بە قوربانی.